جارێکی تر هاتینەوە لاتان و ئێستا بۆ مثالێکی تر هەر لەسەر ئەم بابەتانە کاتێک کە تۆ بەڵێ وەک ئەرزم کردن کاتێک کە بارگەیەک ئەچێتە ناو بوارێکی مەگنەتیکەوە لادێن هێزێک کار دەکاتە سەری بەڵام مەرج نییە کە تۆ لە شوێنەکە بی تەنها بوارێکی مەگنەتیک بێ گە بوارێکی کارەباییشە بێ تەبعەن دوو هێز کار دەکاتە سەری کۆی هەردوو هێزەکە بەم شێوازە ئەمە بارگ ئەمە هێزە کارەباییەکەیە ئەمە هێزە مەگنەتیکەکەیە ئەگەر سەرنج بدەن بەمە وترێ هێزی لۆرەنتز هێزێکی مەشهورە و یەکەم جار شخصە دۆزیەوە ناوی لۆرێنز هەرچەند دواخریش ئەرشتاین لە تیۆریەکەیە ئەمەی بەکارهێنا و پێشبینی کردو تیۆری ڕێژەی گشتی تایبەت. okay ئەمە ئێستەکانە ئێمە هێزی لۆرەنتز کە تێکەڵەیەکە لە هەم لە هێزی کارەبایی و هێزی مەگناتیسی لێرا بینی بەڵام ئەکرێ ئەمە یاری پێ بکرێ مەسەلەن دەتوانی بە شێوازێ ڕێکی بخەی کە ئەم دوو هێزە لەگەڵەکە یەکسان بن بە بارگەی بەهینی بن sign بە نیشانەی دژەوە ئەو کات هێزی کۆی گشتی بکاتە سفر کە ئەو کات Q E ت بەبێ نیشانەی ڤێکتەر Q یەکسانە بێ بە Q V B و لێرەوە B دۆزینەوە یەکسانە بە E لەسەر B تماشاکە کاتێکە بە خێرایی ئەو نا تەنۆلکەیە بێتە ناو تەنەکێکی بارگاوی بێتە ناو سیستمێکەوە کە ئەو سیستمە هێزە کارەباییەکانی و هێزە وینەکانی پێکەوە بڵێن هەردووکیان تێدایە هیچ کاریگەریی لەسەر دا نانێ یعنی کاتێکە هێزی کارەبایی و هێزی مەگنەتی کاریگەری کاریگەری یەکتریە سڕنەوە خێرایی تەنۆلکەکە کاتە E لەسەر B و لێرە بە وازعی پیشان دراوە ئەمە B یە ئەمەیش بڵێن E یە چاکە بارگەکە بارگەکەی تۆیە بە بەم ئاراستە ئەڕوا هێزی کارەباییەکە تەبعەن ئەمەیە بەرەو سەرەوەیە وانە هێزی کارەباییەکە تۆ ئەمەیە هێزە کوینەکە لە یەک ئاراستان هێزەکە و بڵێن intensity field ەکە field ەکە لە یەک ئاراستە بەڵام لێرە نا ئەمە intensity field ی مەگنەتیکە بەڵام ئەمەیان چییە هێزەکەی تۆشاکەی ستونە لەسەر یەک چونکە بە پێی cross product ەکە بوو تەبعەن لەسەر دوو هێزە لە دوو ئاراستەی دژ بە یەکان تۆ توانی کار بکەی کام دوێنێ لەگەڵ یەکا یەکسان بن کە یەکسان بن خێرایەکەی کاتە E لەسەر B. ئەمە بەکاردێ بۆ لە هەنێ تاقیکردنەوەی زۆر گرینگە ئەنە تاقیکردنەوەی مێژوویی یعنی تاقیکردنەوەی کە دەشەر بەکاردێ تقریبا هەر زۆر لەم تاقیکردنەوانە بەکاردێ ئەگەر لە بیرتان بێ طبعا ئەگەر سەیر بکەن بیرتان نەکەوێتەوە لە نمونەی 26.6 یعنی chapter ی 26 نمونەی 6 لەویا شتێکمان میسالمان بەم شێوازە هەبوو electric field ێکە لەلا plate ێکمان هەیە دوو plate ە بەرامبەر یەک بە درێژی L بارگەیە بە بە بارستایی M لێرەوە تێپەڕە بێ ئەم بارگە تەبان لێرە کە ئەگەر بڵێن بارگەکەمان negative ە سەرەوە negative بێ خوارەوەی positive بێ positive بێ بەرەو سەرەوە بەم شێوازە لادا یعنی ڕێچکەیەکە یەگرێتە بەر بەم شێوازەیە یعنی شێوازێکی چەماوەی ئەپە بڵێ هەیە Y یەکسانە بە چی؟ یەک لەسەر دوو A T دوو. یانی لە ئاراستەی وایە لە ئاراستەی وایە ڕێچکەیەکە ی بڕێ بەم بەرزبوونەوە بەم شێ بڕەکەی بەم شێوازەیە بەڵام لە ئاراستەی تەبعەن لەم ئاراستەی هیچ تاودانێکی نییە یەکسانە بە V T. بەڵام ئێستەکانە بم بە بەپێی یاسای دووەمی نیوتۆن کار لەگەڵ لەگەڵ ئەم تەنۆلکە بکەین ئەم تەنۆلکە چەند هێز کارەکاتە سەر یەکێ هێزی کارەباییە یەکێ تریش هێزی کێشکردنە بەڵام هێزی کێشکردنەکە زۆر بچووکە دەبن ئێسەکانێ کۆی ئەم دوو هێزە ئەمەیان بەرەو خوارەوەیە ئەمەش هەر بەرەو خوارەوەیە چونکە ئەگەر ئێمە یەکەم ئەگەر ئاراستەی سەرەوەمان ئەگەر بارگەکەمان موجەب بێ و ئاراستەی سەرەوەیشمان بە شێوەی موجەب دانابێ ئەمە تماشاکەی ئەکاتە ئەمە یعنی بڵێن ئەکاتە negative کەوابوو کۆی ئەم دوانە یەکسانە بە M I ئایا چۆن بدۆزینەوە تەبعەن M G ژمارەیەکی زۆر بچووکە توانین چاوپۆشی لێ بکەین توانین بەکارێکی بێنین بەس زۆر بچووکە بۆچی بەکاری بێنین بە حساباتەکە دەرناکەوێت کەوابوو A یەکسانەوە بە چی QE دابەشی M تەبان بە sign ێکی negative ەوە ئەمە بێنە لێرە دای بنە لە جیاتی ئەوە وای ئەدۆزرێتەوە یەکسانە بە minus QE L دوو دوو M V دوو ئەگەر بێین لە جیاتی Q ئەلکترۆنە دابنین Q بارگەکەی چێمان ناقس یەت ئەلکترۆن وانە؟ و E لەسەر m یش جیا بکەینەوە، سەیرکەن E لەسەر m جیا بکەینەوە لە جیاتی Q ەکە بڵێن E minus E دابنێین باشە و ئەم E یە لەسەر ئەم m ە نەک E گەورەکە ناڵێم capital ەکە ناڵێم E small ەکە لەسەر ئەم m ە جیا بکەینەوە E لەسەر m کاتە ئەمە دوو y E P B two L two. ئەمە مێتۆدێکە کە بەکاردێ بۆ حەسێبکردنی ئەم ڕێژە بۆ تەنۆلکە، ئیتر تەنۆلکەکە پڕۆتۆنە، ئەلیکترۆنە، هەر مادەیەکی کە بێ، یانی ڕێژەی بارگەی کارەبایی لەسەر بڵێین بارستەی. یەکەم کەس کە ئەمەی بەکارهێنا تەمسۆن بوو، جۆرجی تەمسۆن، زانای گەورەی کۆتایی سەدەی هەژدەهەم و سەرەتای کۆتایی سەدەی نۆزدەهەم و سەرەتای سەدەی بیستەم و دۆزەرەوەی ئەلیکترۆن تەبعەن. ئەو هات بەم شێوازە ینی کرد یعنی هەر ئەمە هەر ئەم سیستەمی هێنا لێرە داینا ئەمە لێرە filament ێکە کە گەرم کە بە باتریەکە گەرمە بێ ئەلیکترۆن دەرەکە تۆرەکان دێن ئێرە دا دەن دێن بەم شێوازە هەروەکو ئامە کە لێرە هەیە لێرە دا دەن دێنە ئێرە ئێستا کان ئێمە دێن چیەکەین E و B یەکە بە شێوازێ ڕێخەین یعنی ئەم E و B یانە ئەمە سەرەتا مەگنەتیکمان مەگنەتیک کوژانەوە ئاگادار سەرەتا مەگنەتەکە کوژانێتەوە بەس بارگە کارەباییەکە هەیە یانی بەس E یەکەمان هەیە کەوابوو تەنۆلکەکە کە دێ لا ئەدا بەرەو سەرەوە وانە دێ بەسەر لێرە ئەوەستێتەوە ئەمجا B یەکە هەڵەکەین و ڕێکیەخەین کارێکەکەین ئەمە بێتەوە ئێرە ئەم کار خێراییەکەی چەندێکە خێراییەکەی ئەکاتە E لەسەر B وەکو وای هیچ کاریگەریی لەسەر دانەنابێ وایە ئەم جار ئەتوانین بە پێوانی ئەو ئەو وایەی سەرەتا بە E و B یەکەش خۆمان هەمانە و درێژی L ەکەش کە لێرە هەیە تەبعەن و شتەکانی کە E لەسەر m بۆ تەنۆلکەکانمان بدۆزینەوە و ئەمە لە هەمان کاتە ئەم ئەم فۆرمولە ئەکرێ ئەگەر تۆ کۆمەڵێکی زۆر بڵێن توخمی جۆر بە جۆر element ی جۆر بە جۆر هەموو هەموویان بارگاوین و لەناو هەموویان بە شێوە لەناو هینەکان بڵێن لەناو زەرفەکان ئەتەوێ بزە لێکیان جیاکەیتەوە ڕێگەکەی ئەمەیە، گەرمیکە بە شێ بەم شێوازە بێنە دەرەوە بەناو ئەمی نابڕۆن، هەر یەکەی بەم شێوازە لە وەکو centrifuge هەر یەکەی لە شوێنێک جێگیر ئەبێ یانی لە یەکتری جیا بنەوە. نمونەیەکی کە لەم مەوزوعانە ئەوەش کاتێک کە بارگەی ئەچێتە ناو بە خێرایی چێتە ناو بوارێکی مەگنەتیکەوە باشە کە کە بە خێرای چووە ناو بوارێکی مەگنەتیکەوە لادا ئەسوڕێتەوە یعنی بەم شێوازە بازنەیەک دروست دەکات کە لێرە ئەیبینن مە لێرە بارگە مەگنەتیکەکەمان بەم شێوازە بەرەو دەرەوەیە تەبعەن ئەلکترۆنەکە کە دێتە ناو بارگەکە کە دێتە ناوە بە خێرایی وی ئەمە کارەکاتە سەر یعنی بڵێن بەم شێوازە هێزێک کارەکاتە سەری ئێستاکانێ ئەم هێزا بێ بەهۆی ئەوەوە کە ئەلکترۆنەکەمان لەسەر بازنەیەک بسوڕێتەوە چونکە بێ بەچی ئەبێ بە چەقە هێز کە بوو بە چەقەهێز تەبەن تاودانی هینیشمانە بێ یانی چەقەهێز ئەها Q V بچکۆ لێرە ستونە گۆشەی نێوانیان 90 دەرەجەیەتن ئەو نەکەنە هەر بڕەکەیمان داناوە یعنی Q V cross B مان دانەناوە هەر Q V B یەکسانە بە m V دوو R ئەمە چەقە هێزەکەمانە لێرەوە R دەزرێتەوە یەکسانە بەمە ئێستاکارم مانەوێ period ەکەی بدۆزینەوە یعنی کاتی ئەو هینەکە تەبان کاتەکە یەکسانە بە دوو pi R لەسەر V باشە ئێ R لەسەر V یش کە لێرە دۆزرێتەوە دانرێ و ئەوەیە کە بڵێن ئێتر R ئەوتە دایەنین R ەکەمان لێرە دانێن ئەمە دوو پێ V V لەسەر لە V لەگەڵ V ئاڕوا و ئەوەیە مێنێتەوە ئەمە period ەکەیە frequency ش کە کاتە یەک لەسەر T بەم شێوازە دۆزرێتەوە و لە هەمان کاتە ئۆمێگایش ئەکاتە ئەمە ئۆمێگا کە بریتیە لە angular frequency جارێکیکە.